من اي فايقر مهربان لم بشي فيديو دا باس کردنی بشی اوتوکاد دا دین باسی چونتی درست کردنی وینا با 3D و تا ایزومتریک چونتی درست کردنی وینا با ایزومتریک دکیم که اوش بشی که گرنگا لبشی اندازیاری اما نه این وینا کن پیشتر دا حتی وینا کن من با گوشه دکرد گوشه من دای با نمونه استا اول سر تو دیا تنها دو تایم با تو دی درست کن چون وینا یک دکن 3D وینا 3D اما زیادتر گرنگی با گوشه 36 داده گوشه 36 دین اگر ما میسته گوشه دروز رسمی وینه دروز بکن تنها اما به شوازی تو دی من هبو اگر ارسو یکم فعال بایا و اگر او ایسا لین یکم کرو اگر گوشه کم فعال ارسو یکم فعال نو بایا با کیف خوما گوشه یکم دا یعنی دوای لیره گوشه سی من داخل بکرده یعنی گوشه سی اکاتا کیوه اکاتا او بینه لیره و تاوکو سره و او گوشه سی دکاتا ایره و بانمونه گوشه سی دکات ایرا اسا اگر بمن سویر نه کوم گوشه سی درز بکر دای دبا سی پرما بدایت تا کو بیان کمن اها برشته بل ام لیر دا اسا کاری کوم بو کرا ولا اوتو کد بمن وینه کب کنه ایزومتریک و تبی کنه 3D یعنی ایزومتریک متا بم شوازا اسا ما هو ددم باسی چون تی درس کردنی دوش ددم دوش تی پاری خوما وینه کمن بم شوی بو او رتین والا رتین وال بو شوازه درست دکره به وینه 3D یکی اگر اما بمن ویسته به تو دی بمن کرده تنها اولا تنیشته ایره او بو او نمان دکر پیشتر او نمان دکر ولی هم اصلا 3D ها دبید او بشانه بو زیاد بکن به وینه 3D اویش به شوازی ایزومتیک دبید اصلا اما اگر ببینین کروزر که من لیره وینه 2D ها بم شوازه یا ولی هم اگر بمن نربی کنه 3D و تا بم شوازی لیه بکن کروزر که من ببینن چون کروزر که من و شوازی لیب کن دوید بین لیره دا کلیک راز لسر او اوبجکت سنپان دکن سنپ مو دکن دین کلیک راز لسر یکی لوان دکن دین اصر سنپ سیتینگ لسر سنپ سیتینگ لیره گرید سنپا لیره اما دکن ایزومتیک سنپ بس اون دیا او اوکی او بین اکوان بو با کروسر اکوان بو شوازی لیه بلا بین کروسر ایره فرقی هی لگل کروسر اکی ایره هندیک اوه شوازی کروسر اکی چون دو گردید اسا او تنها وینه گوشه سی پی دروز دکره بنا منا ال سپیس او وینه که بو شوازه پی دروز دکره بو شوازه و بو خواره و هر وحا بو سر و بو خواره و یعنی او بو شوازه پاشان دین بو سر و بو خواره و او بس ثبت کرو سرکان ببینن بو شوازه یا وکو وینه کما ولی اما اگر من اکسی بکنه یعنی بو شوازهش بروا بنا منا بوش او بیت دین کنترول ای دا دگرین کنترول ای ببینین وینه که چون دروات یستا لینه کمان او کنترول ای و بو سر او بو خواره وش یعنی به همه شوی او بو سر او بو خواره او یستا دین او لین بو ایرا ببین یستا کروسر کمان هنده گرانکایتی بسر دا هات بو شوازه بروین و بو شوازهش بروا یستا کنترول ای دا بگرین بوش شوازی لیده کنترل ای کتر دا بگرین بوش شوازی لیده یعنی اصلا ایمه لیره ل 2017 دا سه شواز من هیه لوان نیه اوانی تی جوابن سه شواز من هیه بوش شوازه ببینن خطا سوزه که و تقیمه خطا خاکیه که بوش شوازه و کنترل ای بوش شوازه و کنترل ای بوش شوازه او سه شوازه من هیه ل درست کنی وینه با ایزومتریک اوه گرنگه کی زوری هیه که وینه سریدی پی درست کنی استا دین باز له درست کردنی او شیتا دکم چون تی درست کنو شیتا اما لیره لکشه یک معنی بو شوازه او وینه کمانه او 1.3 یکا او برزی معنی او برزی کی 0.6 و او سرتا او بده سنتیم بو خطی بده خطی کراس بو سر دی کم اسا او 3.2 بخطی کراس تا او سر دی کم دیم او لا او بشب چوکی دکم با 0.3 دین اخواره بو شواز اسا وینا که حول دین انشالله خو من درسی بکیم ایل سپیز ده گرین دین ایره دلین 1.3 دیم اخواره و چند بو 0.6 بو 0.6 و هر وها 1.3 لیره ده نیم 0.6 که داخل کم سی ده گرم سی انتر و تا کلوز
سي انتر لێرە سی انترمان داگرت ئەو بەشەمان داخرا یعنی وێنەکەمان داخرا ئێستا دین بەشەکەی سەرەوەی ئێستا لێرەوە چەندین ئەملاوە ئەو بەشانە ئەو بەشە کورتە چەندە ئێستا ئەوە 1 مترە ئەو بەشەشمان 0.16 ئەو بەشەی ئەو لاوە هێز دەکەین بزانی چەندە ئێستا ئەوە نامبدە دەمەشنەکە دەبگەڕم بزانم ئەوە چەند چەندێکە ببینن ئەوە دەبێت ئایگادار بن ئایزۆمەتریک دەبێت هەموو کاتێک دایمێنشنی لاری بۆ بکات بێنین ئەوە زۆر زۆر گرنگە ئەوەش 0.2 دین بە 0.2 لاینێک دەکەین 0.2 پاشان ڕاست دەڕۆینە سەرەوە بە قیاسی چەند بە قیاسی 3.2 3.2 پاشان دێن ئەم لە بە قیاسی 0.42 0.43 0.43 ببینم ئەو وێنەکەم لانە بوو بۆیە بەو شێوازە مەجبورم هێڵەکان بەو شێوازە دیاری بکەم ئەو دامێشنەکانە لێرەوە 1 مەتر دێتە خوارەوە پاشان 0.17 پاشان چەندێکتر دێنە خوارەوە هەمووی 1 مەتر 1 مەترە ئەویش 1 مەتر دێمە خوارەوە ئەویش 0.4 وهروە ئەویش دێم تاوەکو خوارەوە وێنەکەمان تا کوێ گەیشت ئێمە عێلاقەمان بەسەری ئەوە نییە تاوەکو کوێگا با بڕوات وێنەکە ئەو لاینە یانی چەندێکە درێژەکەی چەندێکە هیچ کێشەیەکمان نییە ئەوە وە کێشەیەکمان نییە لەگەڵە ئێستا ئێمە ئەو پارچەیەمان بۆ دروست بوو ئەو پارچەیەمان بۆ دروست بوو نەفسی پارچەی ئێستا بەو شێوازەوە دیارە کاتکە تاوی دەکەین وێنەکەمان بە جوانی دەر ئێستا ئێمە لاینێکمان نییە ئەو لاینە بە درێژی 6 مەترە ئەو لاینە بە درێژی 6 مەترە یانی ڕیتین وڵەکەمان جوین جوینتە جوینتی هەیە 6 مەتر دەڕۆین جوینتێکی بۆ دەکەین ئەو جوینتەکەیەتی 6 مەتریکە دەڕۆین جوینتێکی بۆ دەکەین بەم شێوازە دێین ئێمە لاینەکەمان دەکەین ئێستا بۆنم ئەگەر بمانەوێت لاینەکەمان ئاوها بڕوات دەبێت کۆنترۆڵ ئیدا بگرین ببینە تاوکو هێڵەکە بۆ شێوە بڕوات ئێستا ئێمە ئەوە 6 مەتر دێنە ئینتەر دین ئەو 6 مەتر نایەن 6 مەترەکە هەمووی 6 بە 6 لاین بکەین 6 ڕاست ئەوە کلیک دەکەم کۆپی دەکەم بۆ ئەملاوە کلیک دەکەم بۆ هەموو شوێنەکانی دادەنم لە هەموو شوێنەکان لە هەموو سەرزاوەیەك 6 مەترەکەمان دادەنێ لەو پشتەوە ئەو پشتەوە 6 مەترمان هەیە بەڵام چەندێکی بەدەر دەکەوێت بەس ئەوەندەی ئەوەندەی دەکێشین تریمی دەکەین تریم ئەو تریممان کرد ئەو وێنەکەمان دەرچوو ئێستا دێین هەموو ئەو هێڵانە بەیەک دەگەیەنین یان دەتوانین بێین ئەوانە ئەو بەشانە هەمووی کۆپی بکەین کۆپی بکەین لەو لاوەدانین ئەوە بە زووترین کات وێنەکەم بۆ تەواو دەکات و ئەکیدیشین کە تەواو دەردەچێت سی ئۆ دێین لێرە کلیک دەکەین ڕێ دەکێشین تاوەکو ئێرە لێرە دەدەنین ئەوە هەمان وێنەمان بۆ دەرچێت بەڵام ئەوە ئەوە زیادەی ئەوە دیرێ دەکەین تەنها ئەوەندەی بەوێ دەگەینەوە تەواو ئێستا ئەگەر ببینین هیچ کۆنکرێکی نییە هیچ جیاوازێکی نییە لەگەڵ ئەو وێنەیەدا ئەو وێنەیەمان ئایزۆمێتریک تەنها ئەوەندەی ئایزۆمێتریک ئیش پێکردنەکەی ئەوەندەیە ئەوانی تر هەوویمان خوێندووە ئێستا ئەوە بەچی دەخوێنین ئەوە بەچیمان کرد پێشتر بە ئەڕای ئەڕایەکە چۆن بوو ئەو مڵتی ئەو پاس دەبوو پاس ئەڕای ئەومان هەڵدەبژارد لاینێکمان دەکرد لە سەنتەریە لە سەنتەری ئەوەیە لاینێکمان دەکرد پاشان ئەو پاس ئەڕایمان هەڵدەبژارد و بازنێکمان دروستەکە بەدەر ئەو لاینەیان بڕۆشتایە شێوەز دامێشن دایکردنەکەش دامێشن دایکردنەکەش هەمان شێوازەوە باسی چۆنتی دروستکردن دامێشنیشمان کردو بوو کە دامێشن چۆن دروستکردن چۆن زیادکردن دامێشنەکان چۆن قەساتەکان بگۆن لەگەڵ ئەو وێنەیەمانە بگونجێت ئێستا بۆ نمونە من ئەو دامێشنەی خۆمان ئێستا دێم ئەو دامێشنە لە پرۆپێرسەکە دەگۆڕم بۆ دامێشنی ئەسلی خۆی دامێشنی ئەسلی خۆی ستاندەردە ئەوە ستاندەردەکەیە ببینن ئەوە ستاندەردەکەی تی بوو شێوازەیە ئەوە 0.15 0.2 نەبوو لەبەر 0.15مان دابنەیە بەڵام لەبەر من نزیکم کردو بوویەوە بەو شێوازە وەریگرت 0.15 ئێستا دێین بۆ نمونە ئەوە دەیگۆڕین بۆ شێوازێکی تر سی شێواز دامێشنمان دروست من شێواز دامێشنم دروست کرد لێرەدا هەر دامێشنم بۆ شوێنێ ئێستا ئەوە نمونە تێتی بە ئەوە هی خۆیەتی هی بیلادی ئۆتۆکادەکەیە پرۆگرامەکە خۆیەتی ئەوە وێنەکەم بۆ دروست بوو بین
بۆ ئەوەی ئەو بەشی تری دروست بکەین، ناین دووبارە لاین بکەینەوە و دروستی بکەینەوە. ڕاست ئەوە نیە با بووکەم نقط دوی خۆم لەوێنێ تێکەڵ نەبێت بۆ شێوازش دێسیکەن، تەنها دەبێت ئۆرسەیەکەمان لابین تاوەکو بۆ شێوازش بڕوە. دین ئەو وێنەیە کە هەمانە لاینێک دروست دەکەین، دەڵێ جوینتی لاینەکان ئەوشمان دەداتێ مامۆسا جوینتەکەی ئۆپن ئۆ 25 بە دوایی بە کۆنکریت ئەوە پڕاکرێتەوە، بۆ شای ئەو جوینتە پڕاکرێتەوە ئۆپن ئۆ 25. کاتە من دێم لێرەدا لاینێک دروست دەکەم، بە ڕەنگی لاینەکەشم سوور بێت تاوەکو جێ بکرێتەوە بە ئۆپن ئۆ 25. ئەوە لاینەکەمان ئۆپن ئۆ 25. دین ئەم وێنەیە هەمووی کۆپی دەکەین، ئەو وێنەیە هەمووی کۆپی دەکەین لەو تەنیشتی دادەنێ بەبێ ئەوەی بین دووبارە لاین بکەینەوە ئایزۆمەتریەکەمان دروست بکەینەوە بە ئێعازی کۆپی. دێن وتمان کلیککردن بەم شێوازە شینە، دەبێ هەموو لاینەکان ببینن چۆن تۆخە بێتەوە، هەموو لاینەکان بکەونە ناو ئەو لاکێشە شینەیەوە تاوەکو تهدیدی بکە. بەڵام ئێمە دین بە سەوزەکە دیاری دەکەین، بە سەوز دیاری دەکەین تاوەکو هەموو لاینەکان تێبکەوێت، جگە لەو لاینە سوورە کێشەش نیە گەروشی تێبکەوێت کە هیچ کێشەیەکمان نییە. سی ئۆ کۆپی دەکەین، چه شوێنی دەگرین؟ ئێرە دەگرین، چونکە ئێمە وێنەکەمان بەردەوامیەکەی لێرەوەیە، لە دوای لێرەوە دەست پێکاتەوە. دێ من لێرەوە کلیک دەکەم لەم شوێنەوە لەو زایەوە لەکوێ لاین ئۆپن ئۆ 25 زیاد کرد، دەبێت لەوێ کلیک بکەیت. دێن لێرەی دادەنێ ئەوە هەمان وێنەمان بۆ دروست بوویەوە، بەڵام ئێمە چیمان زیاد؟ ئەوە زیادە، ئەوە زیادە، و ئەو لاینەشمان بە درێژایی زیادە. ئەوە هەمان وێنە بە ئۆپن ئۆ 25، هەمان ئەو وێنەیە. دێن پاشان ئەو پارچە زیادانە بۆ دروست دەکەین ئەوانە، یانی ئەوە بەردەوامی هەیە، ئەوە باسکردنی چۆنیەتی ئایزۆمەتریک. ئێستا دێن ئەو بەشەشی دروست دەکەین، ئەو بەشەی خوارەشی دروست دەکەین بۆ ئەوەی بتوانین ئەڕایەکەش دووبارە بکەینەوە. هەمووی هەمان شتە، هەمووی هەمان فەرمانە و هەمان ئیشکردنە. ئێستا ئەو کۆپیەکەم بۆ خوارەوە کۆنترۆڵ ئی کۆپیەکەم بۆ خوارە بە چەندێک؟ 0.1، یعنی 10 سانتیمە. ئەو کۆپیەکەم بۆ خوارەوە، ئەوەش پێ دەگەینەوە، قفڵی دەکەم، چونکە ئەوە مەرجی کێتی، مەرجی ئەو مەرجی هاشە، دەبێ ئەو بەشەی کۆتاییەکەی قەپات بێت. ئێستا ئێمە بەس بۆ ئەو بەشەی ئەوە دەکەین، هاش دەکەین، وێنەکە دروست دەکەین. دێن لێرەدا لاینێک دروست دەکەین، لاینێک بۆ پاسەکە، پاس ئەڕایەکەمان لە سەنتەری ئەو وێنەیەوە بۆ سەنتەری ئێرە، و هەروەها لێرەوە بۆم سەنتەرە بازنێک دروست دەکەین، ئەلیپسێک. ئەوە ئەلیپسێکمان دروست کرد، دەتوانین ئەوە بچووکتری کێنەوە بۆ ئەوەی جوانتر دەبچێت لە وێنەکەماندا. مووی دەکەینە ژوورەوە، بەردەوامی ئەو لاینە ئیکستێن دەکەین بۆی ئیکستێن تاوەکو ئەو شوێنی ئێمە ئەو شوێنی مووی بکەین، یعنی ئەو زاویەیە کە لەگەڵ لاینەکەیە یەکی گرتووە. ئەوە بەشە زیادەکەی بوو. ئێستا ئێمە دێن ئەوە هاش دەکەین، کاتێ ئەومان هاش کرد پاشان بە پاس ئەرەی نقل دەکەین بۆ سەر بەشەکانی تری. ئێستا ئەوە هاچ، ئەو لە 2017دا هاچەکە خۆی ڕاستەوخۆ هاچەکەمان دەداتێ بەو شێوازە. با ئێمە بین هەموو فەرمانەکانی هاچمان پێنیشان بدات. ئێستا دێن فەرمانی هاچ هەڵدەبژێرین، ئەوە گەورە دەکەین بدەبڵ کلیک کردن، دوای لێ دەکەین تا گەورە بێتەوە، وانەیە کە ئۆتۆکاتەکان 2017ەیە. دێن
كليك دكين كليك دكين فشان دين هاتش كلير هالدا بجين شا هاتشك من دوي بنم نقرادين با بوش شواز بيت هشك شي كينيا او درجي زوي لسناش كين با بيك نقرادين باشترا دين پات اری حال دبجدین، ببینم پات اری حال دبجدین. دلیل چی؟ دلیل سیلکت اوبجکت. وی نکت سیلکت بکه، آمین سیلکتم کرد. دلیل سیلکت. پس یکی نکم سیلکت کرد. اینتر دکین. دلیل سیلکت پاس کرد. آو پاس کرد و کمان اینتر کرد. پسشان اسکیپ داده گرین. وی نکم تعدادی دکین آو. آو هر وکو همه جایی پشوا. اینکار رادیکشن او لعو باز نکن. رادیکشن او لعو. لیر آو آو من زیاده. او دبی او تریم کن T R double space استادین اگر چنین تریم کن نیست رت او بیان کمان بی اما دبی سرتا اکسپلودی بکن بی تقریبا او اکسپلود T R double space او تریم کرد بیان کمان بیان کی با تریم کردیم او باشه زیادش او باشه زیادش دست رین او بودم. استاد او باشه زیادهی هاتش کمانت توانین همه نقل کنن جور او. ولی دکن که به جانی بی تقریبا که تیم من کرد نقطه نقطه دارن یکم جالا لیر دست پیدا کن. به طاقتی. چند جاری تابو شوی تکیه. استاد مدن او باز نی ایرک درست مان که بو ایر نده. نتون لیر دنبین. دین باز نی کینو درست دکن او. او باز نیا، موف دکن، تا وکو شوازی کی ریگر بگید بگتا، بگتا شنی خوی. آورش نفسی هاچ او دکن، نفسی هاچ، دین، هاچ ورد هاچ دنوسین، او کی دکن، آورش کی دکن، دین، او هاچ کلیر کردمانه ماش روبرتسی دکن، دین صرف بشی هم یعنی لیر دا، ماش روبرتس. لینکی لسر و دکن راست و نفسی هچ. دین دوباره آرایکال دبجیری نوا سیلگوچک من کرد اینتر. او پاس کرد وکش من سیلیت کرد اینتر. دوباره دین او تحدید دکن نوا. پسشان او باشه دگری نو دو او تاکو لتنیش دکه اوگه. اوش شوازی هچ کردنی ایزومتریک. دین اوت من چون تیمی کن او دتقینی نوا اکسپلودی دکن. T R double space click click تا دوباره دین او برسه دتون کپی کن راست خویلی وید ابری اوش چون اتی دیاری کردنی چون اتی دوزی دانانی هات دین او دمیش تکان دادنی دمیش تکان لیرا click دکن او یک پونسی دبید یک پونسی یک بید چون بیکن یک پونسی اما دبید ل فرمات که یا لبشی فرمات که دین دامیشن استایل او بشه دامیشن که هم آنها آواه او مودیفای دکین دین لیر دا او پیرود دیکینا سیدانا او با یک پنسی لیرز یک پنسی بو یک پنسی ویا دین زیادی دکین تا او کو لو جمعیت نزیک بیاد او و نیز دوستم حالا بیده تو یک پوین سیم داخل یک پوین سیوکم داخل نکرد. آو بخش واسطه دین دامش نکنی دیده دکن. آو دامش نکی. آو یک پوین دو و هر و ها. آوش ببین آو برزی یک پوین دو با آو لیر دا. آو یک پوین دو کا. همون دامش نکن بخش واسطه دیده دکن. دمیشن خوی بخش وازا دیناو که ما کلیک لسر دکن وو نکلیک لیر دکن و کلیک لیر دکن او اوپن چلیا که کمان هنی او همو ایزومتریک بخش وازا با ایزومتریک زور زور آسان و او تو دیش درست کن من او تو دی درست کن همان باشه راست خود درستی دکن تو او آنها آنها کلیره دیاری کن او بورین بوری که لناو رتیم ولا با او ای او پشته او پشته او دیواره او خلا او که بیرد ابرو. یان لیر دا پایپی بوده دنن لیر دا راستیم آماده لیر دا پایپی بوده دنن آوکی دروات لولالشون داده تا دریان داشتن آم مجرا که آو چندی درست کردی و نه ایزومتری بود
دەتوانن ئەو تێکستەکەشی تێکستەکەش هەر بە ئایزۆمەتیک دەنووسرێت. یعنی بەو شێوازە ئەگەر تێکست هەڵبژێرین بنێ ئێستا تێکست هەرچی بنووسی خۆی دواتر یەکسەر دەیکات ئایزۆمەتریک بوت. بۆ نمونە دەنووسین ریتێنین وڵ کە کلیک لەسەر دەکەین ببنەوە بەو شوازە دیاری ناکرد داهاتین دامێشنە یەکسەر ئەو دامێشنەمان وەردەگرت بە دامێشنە کە شێوازەکەی ئایزۆمەتریکیە خوارە دەمانتوانی بەو شێوازە دیاری کەین. داهاتین لە بەشی فۆرماتدا دامشن ستایلەکەمان بن ئەو سیانزەیە مۆدیفای منم دەکرد. داهاتینە سەر شێوازی تویست تێکستەکەی هۆریزۆنتاڵ بوو دەمانکردە ئایزۆستاند بەو شێوازە بێت. داهاتین ئەومان کۆپی دەکرد. یعنی ئەوەش فکرەیەکە کە شێوازی نووسینەکەت بە ئایزۆمەتری بکەیت لەوە چێ هەژێ بەڵام من لێردا نەوتوانم بگەڕم بەدوایە تاوکو بدۆزەوە بزانم لەکوێدایە. ئەوانە دەسرێنەوە دێین ئەوە دەنووسین بۆ نمونە دەنووسین ریتێینی وڵ کاتێککە شاشە خزم دەکەم APTA نانووسێت بەو شوازە بە کەپیتاڵ نووسیمە ئەوەش کردمانە ئایزۆمەتریک. بەڵام ئێمە داوای نووسین ئایزۆمەتریک باوە ناکەم داوای نووسینەکەی بە ئایزۆمەتریک بکە هەر بەو شێوازە دەینووسن زۆر زۆر باشە. ئەوەش باسچوێنێتی باسکردن ئایزۆمەتریک ئەو وێنەیەش کە وتمان باسی دەکەین بە هەمان شێوەیە هەموو بەشەکانی دروست دەکەین هەموو بەشەکان ئەو بەشە زیادانی دروست دەکەین لێرە ئەو کاساتەمان دەداتێ ئەو کاساتە دەڵێ لێرەوە تاوکو ێرە ئەوەندێ بۆ نمونە ئێستا لەوە چێ ئەوە لێرە بێ ماسەخۆی ئەو کاساتەمان دەداتێ لێرەوە تاوکو ێرە بۆ نمونە مەترێک بێت ئێمە دین مەترێک لاینێک دەکەین دەیبینە سەرەوە بۆ نمونە بەو شێوازە ڕانکیشی دەگۆڕین بە ئەوەی لێمان دیار بێت لاینەکە کە وتی مەترێک لێرەوە دوورە دێ لێرە مەترێک دەکەین پاشان دەیبینە سەرەوە ئەو لاینە کە لێرە دروست دەبێت نەزانین لاینەکەی چۆنە ئەو گۆشەکەی چەنە لێرە تاوکو ئێرە دێین تاوکو ئێرەس بۆ نمونە با ئەویش بکەین تاوکو ئێرە دێین ئێرە دەکەین نازانین ئەوە گۆشەکەی چەنە ئەو لاریە دێن ڕاستە خۆ بێری دەگەێنین بەو زایە دەگەێنین دەکاتە ئەو لاینە. یعنی ئەوە هیچ ئەوەی تێدا نییە گۆشە زانین بزانین ئەوە گۆشەکەی چەنە گۆشەکەی چەند نییە. ئەوە چۆنێتی دروستکردنی وێنەی ئایزۆمەتریک هیوادارم سوتان لێ وەرگرتبێت و ئایزۆمەتریکیش فکرەیەکی زۆر زۆر گونجە زۆر زۆر باشە بۆ دروستکردنی وێنە لەوە چێ مامۆسا لە ئیمتحانە باوەڕ ناکەم بۆ کورسی یەکەم بهێنێتەوە بۆ کورسی یەکەم بۆچ بۆ کورسی یەکەم بێگومان ئایزۆمەتریک پرسیارتان بۆ دێنێتە بەڵام ئەوە فکرەیە گو لەسەر ئایزۆمەتریک هیوادارم سوودی لێ وەربگرن ئینشاءەڵا.